ڤیدیۆی ئەم جارەماندا دەچینە سەر بوار و مەودای نەخشە. بزانین بوار و مەودای نەخشە چیە قوتابیان. تەمان زۆر جار قوتابی لەوانەیە بڕێک گرفتی لەگەر هەبیتن، بەس بە وردی تەرکیزی لەسەر بکە، چونکە بوار و مەودا لە ڕاستیدا بابەتێکی زۆر فراوانە قوتابیان، بابەتێکی فراوانە. با بزانین بوار چییە، مەودا چییە قوتابیان. بوار بریتە لە هەموو بەهایەکانی x، بریتیە لە هەموو بەهایەکانی x، کەواتە بوار مەعامەلەی لەگە x ە، کەواتە کە تیایدا نەخشەی f ی لێ پێناسە کرابێت قوتابیان، کە تێیدا نەخشەی f x پێناسە کرابێت، واتە ئەگەر بە زمانی خۆمان بڵێین لە جێی x ەکە هەر ژمارەیەک داتنا ژمارەکە وەربگری کۆمەڵەی ژمارە ڕاستیەکانی سەر تەوەرەی x، واتە بەو مانایەی دەتوانین بلێین پانتایی ڕوونکردنەوەی نەخشەکە، واتە ئەوە بە ئاسۆیی پانتایی ڕوونکردنەوەی چی؟ نەخشەکە پێی دەوترێت بوار، یانی هەر وێنەیەکی ڕوونکردنەوەمان هەبی ئەوە بە ئاسۆیی پێی دەوترێت پانتایی، پێی دەوترێت بوارەکە. باشە قوتابیان، ئەدی مەودا چییە قوتابیان؟ مەودا بریتیە لە کۆمەڵی بەهایەکانی f ی c، یعنی y با برین بەو معنەیە برێن f ی c کاتێک c لە بواری نەخشەکەدا هەبێت، واتە بریتیە لە هەموو ئەو بەهایانەی y کاتێک ئەو نرخی بوارەکەی کە دادەنێین لە دەکاتە f ی c، واتە نرخی y ەکە پێی دەوتێت مەودا. واتە بە زمانی خۆمان مەودا واتە بە شێوەی ستونی نزمترین هەتا دەگاتە بەرزترینی نەخشەکە چەندە، بەرزترین نزمترین هەتا چی بەرزترینی نەخشەکە چەند. یعنی بۆ نەگە برێم بۆ نمونە بۆ سەبوڕە بینمەوە بڵێم بواری دەکاتە چی، بواری ها سەبوڕەکە لێرە دەست پێ دەکات لێرە کۆتایی پێ دێ، ئەوە بوارە. ئەگەر برێم مەودا نزمترینی و هەتا دەگاتە بەرزترینی، ئەوە بەنسبەت بوار و مەودا، واتە بە ستونی نزمترین هەتا بەرزترین، بەڵام بوار چی بە ئاسۆیی لە لای چەپ هەتا دەگاتە لای ڕاست. ئێستا دێم یەکەم جار سەرەتا بوار و مەودا بە وێنە باس دەکەم قوتابیان، چونکە باشترین ڕێگە لە بۆ دیاریکردنی بوار و مەودا وێنەیە. ئەگەر وێنەکەی بزانی زۆر زۆر بە ئاسانی بوار و مەودات دەست دەکەوێت. کەواتە ئێستا بین ئەگەر بۆ نە وێنەکی وەربگرم قوتابیان، تەوەرەی x تەوەرەی y ها قوتابیان، ئەگەر بۆ نمونە وێنەکی پلە سێم هەبی یان پلە دووم هەبی، بۆ با وێنەکی هێڵی بیتن قوتابیان، ئەو وێنەیە بواری دەکاتە چی، مەودای دەکاتە چی؟ قوتابیان ئەگەر سەیری ئەو وێنەیە بکەم بە پانتایی ئەوها، ئەو پێی ساوی بواری لەبۆ دەکەم هەتا بەرەو لای ڕاست بچم، هەتا بەرەو لای چەپ بچم، کەواتە فراوانە بی. لەبەرەوە ئەو نەخشەیە بوار دەکا R، R واتە کۆمەڵەی ژمارە ڕاستەکان. معنای چە کۆمەڵی ژمارە ڕاستەکان؟ واتە سالب infinity هەتا دەگاتە چێندە موجب infinity قوتابیان. ئەوە بەنسبەت بوار. ئەدی مەودای دەکاتە چی؟ مەودا نزمترین هەتا بەرزترین. هەتا بەرەو لای ڕاست بچم ئەو نەخشەیە زیاتر بەرز دەبیتەوە، واتە ڕوو لە زیادبوون دەکاتن. هەتا بەرەو لای چەپ بچم زیاتر دێتە خوارێ، کەواتە مەوداشی دەکاتە چی؟ مەوداشی دەکاتە R، واتە سالب infinity هەتا موجب infinity. قوتابیان ئەو کەوانەیە کەوانانە لە نزمترین هەتا بەرزترین، لە کەمترین ژمارە هەتا گەورەترین ژمارە، ئەو بەنسبەت بوار. ئەوە وێنەی بۆ نمونە نەخشەکی هێڵی کە نەخشەکی زۆر زۆر سادەیە. ئەگەر بێم بۆ نمونە باوێم نەخشەکی دووجا وەربگرم قوتابیان، تەوەرەی y تەوەرەی x، بۆ نمونە نەخشەکی دووجا لێروکانە یەک دوو، با برم لێروکانە، ئەوە نەخشەکی دووجایە. بواری دەکاتە چی لەسەر دووی، بواری دەکاتە چی، مەودای دەکاتە چی قوتابیان؟ ئەگەر سەیری ئەو وێنەیە بکەم بە پانتایی ئەوە بە ئاسۆیی وایە، هەتا بەرەو لای ڕاستم ئەوە فراوانەی، بەرەو لای چەپ بە هەمان شێوە هەروە فراوانە بی. کەواتە بواری ئەو وێنەیە دەکا بواری دەکا هەموو ژمارە ڕاستیەکان، بوار دەکا هەموو ژمارە ڕاستەکان، چونکە ئەو وێنەیە هەر فراوانەی بەرەو لای ڕاست بم یان بەرەو لای چەپ بەرچەند. ئەدی مەودا، مەودا قوتابیان دەبی نزمترینی چەندە بەرزترینی چەندە؟ ئەگەر سەیری وێنەکە کەم نزمترینی ئێروکانەیە، بەرزترینیشی بەرەو سەرەوەی، واتە موجەبی infinity. کەواتە لێرە ها کە دەرێم مەودا، واتە مەبەستم f ی c، واتە نرخی y بابرێم مەودا نزمترینی لێرە نرخی y چەندە قوتابیان؟ ئێرە بەرامبەر تەوەری y چەندە؟ سفر. کەواتە نزمترینی سفرە، بەرزترینی چەندە؟ موجەبین، واتە لە سفرەوە دەست پێ دەکا هەتا چێندەن؟ موجەبی infinity. قوتابیان ئەو مەودایە لەبەرچی لای سفرەکەی داخراوە؟ لەبەرەوەی ئەو وێنەیە بە خاڵی دوو سفردا دەڕوات، ها مادەم بەو خاڵیدا دەڕوات کەواتە لەبەرەوە دەکاتە مەودایەکەی. با بێم ئەگەر بۆ نەخشەکی پلە سێ وەرگرم قوتابیان تەوەرەی X تەوەرەی Y. نەخشەکی پلە سێ وەربگرم نەخشەکی پلە سێ وەربگرم واتە با بێم نەخشەکی سێتا پلە سێ بەو شێوازە بیتە. ئایا ئەو وێنەیە بواری دەکاتە چی مەودای دەکاتە چی؟ قوتابیان بوار هەتا بەرەو لای چەپ بچم تەماشای ئەو وێنەیە لە لای چەپ چکە وێنە لە بیرکاریدا قوتابیان لە ڕاستیدا لە چەپەوە دەخوێنرێتەوە ئێستاوە دەی بڵێ هاتە خوارێ ڕوو لە کەم بوونە ئەوە ڕوو لە زیادنەوە پێی دێتە ڕوو ها لە چەپەوە دەستی پێ دەکا کەواتە مەبەستمان بەس لێرە قەزدم لای ڕاست و لای چەپەکەیە هەتا بەرەو لای چەپ بچم ئەو وێنەیە فراوانە بی زیاتر کەواتە لە سالب infinity دەست پێ دەکا هەتا چێندە هەتا بەرەو لای ڕاست بڕۆم وێنەکە هەروا فراوانە بی بە پانتایی زیاتر فراوانە بی کەواتە دەکا موجەب infinity. قوتابیان ئەو قسەیە مەعنای چیە؟ واتە هەموو ژمارە ڕاستیەکان ئەو بە نسبەت بوار ئەدی بە نسبەت مەودا قوتابیان نزمترینی چەندە؟ مەودا نزمترینی چەندە؟ ئەو وێنەیە بەرەو خوارێ ئەو لە لای سەرەوە دێتن کەواتە مەودا نزمترینی سالب infinity ە بەرزترینی موجەب infinity ە لەبەرەوە مەوداکەشی دەکاتە چی؟ مەودا مەوداشی بریتە لە کۆمەڵی ژمارە ڕاستەکە ئەو بەنسبەت نەخشەی سێتا بۆ نمونە ئەگەر بابێم نمونەکی وێنەی ڕوونکردنەوەی نەخشەی ڕەگی دووجا بینمەوە قوتابیان ئەوە تەوەرەی X تەوەرەی Y. ئەها قوتابیان وێنەکی ڕوونکردنەوەی نەخشەی ڕەگیم هەبی. بۆ نمونە نەخشە ڕەگەکە لێرە دەست پێ دەکا. سالب یەک سالب دوو لە سالب دوو لێرەوە دەست پێ دەکا بەو شێوازەیە. ئەو وێنەی ڕەگی دووجایە. قوتابیان ئەو وێنەیە بواری دەکاتە چی مەودای دەکاتە چی؟ بوار ها قوتابیان لە لای چەپ ها قوتابیان بواری لە لای چەپ لە چێوە دەست پێ دەکا ئەو لایە لە لای چەپ کەمترینە ئێرکانە. باشە کەواتە لێرەوە دەست پێ دەکا. بوار لە چێوە دەست پێ دەکا قوتابیان؟ بوار کەمترینی لێرە سالب دووە چونکە پێشیدا دەڕا کەوانەکە داخراوە لە سالب دەست پێ دەکا. ئەدی بەرەو لای ڕاست ئەو وێنەیە بەرەو لای ڕاستەوە مادام بەرەو لای ڕاستە کەواتە هەتا دەگاتە چێندەر موجەب infinity کەواتە ئەو وێنەی ڕوونکردنەوەی بواری دەکاتە چی لە سالب دوو هەتا موجەب infinity ئەدی مەودای دەکاتە چی؟ مەودا نزمترین هەتا بەرزترین. قوتابیان ئەو وێنەیە نزمترینی چەندە؟ ها ئەو وێنەی نزمترینی ئێروکانەیە بەرزترینی کە تەبەشی سەرەوە تا موجەب infinity مادام کە تەبەشی سەرەوە موجەب infinity ە ئێرە نزمترینیتی قوتابیان ئێرە بەرامبەر تەوەرەی Y چەندە؟ سفرە کەواتە لە سفرەوە دەست پێ دەکە ها کە دەرێن مەودا دەبێ حیساب لە بۆ ژمارەی Y بکەین قوتابیان کە دەرێن مەودا دەبێ حیساب لە بۆ ژمارەی Y بکەین لێرە کانە نرخی Y چەندە؟ سفرە لەبەرەوە لە سفرەوە دەست پێ دەکا بەرزترینی چەندە؟ مادام کە تەبەشی سەرەوە دەرێن هەتا چێندە؟ هەتا دەگاتە موجەب infinity. با بێم نمونەیەکی تر وەگرم لەسەر وێنەی ڕوونکردنەوەی بۆ نمونە ئەگەر هاتوو وێنەکەم بەو شێوازە بی تەوەرەی X تەوەرەی ئەوە تەوەرەی Y ئەوەشیان تەوەرەی X قوتابیە بێم وێنەچکە ڕوونکردنەوەی بۆ نمونە وێنەی لێرکانە وێنەچی نرخی ڕووت بکەم بۆ نمونە ئێرە یەکە باشە وای دەر ئەو وێنەی ڕوونکردنەوەی دەرێم ئایا ئەو وێنەیە بەرامبەر بواری چییە مەودای چیە قوتابیان بزانە بوار کو مامەلە لەگەر دەکەین مەوداش کو مامەلە لەگەرێ بوار بە پانتایی قوتابیان هەتا بەرەو لای ڕاستم هەتا بەرەو لای چەپ بچم ئەو وێنەیە هەر فراوانە بیتن هەر فراوانە بی زیاتر فراوانە بی کەواتە بواری قوتابیان ئەو وێنەیە بواری دەکاتە سالب infinity هەتا موجەب infinity واتە کۆمەڵی ژمارە ڕاستیەکان. ئەدی مەودا نزمترینی چەندە بەرزترینی چەندە؟ قوتابیان ئەو وێنە ڕوونکردنەوەی بەرەو خوارێ کەواتە لە سالب infinity نزمترینیتی کەواتە بەرزترینی ئێروکانێ لێرە نرخی Y چەندە قوتابیان؟ یەک کەواتە هەتا دەگاتە یەکی لای ژمارەکەی داخراوە لەبەرچی؟ چونکە ئەو وێنەیە بە خاڵی یەک و سفردا ئەوە سفر و یەکدا دەڕوات چونکە بە خاڵی سفر و یەکدا دەڕوات بە نسبەت ئەو وێنەیە. با بێم بۆ نمونە ئەگەر وێنەی ڕوونکردنەوەیش بکەم ئەو جارە وێنەچکەش بکەم بزانم بواری چییە مەودای چییە تەوەرەی یەکێ تەوەرەی Y تەوەرەی X بۆ نمونە ئەگەر وێنەچکە بکەم نرخی ڕووت نرخی ڕووتەکە بۆ نمونە لێرە دەست پێ دەکات. ئەو وێنەیە ڕوونکردنەوەیە باشە ئێرکانە لە X ی بەرامبەر دووی لە Y بۆ نمونە بەرامبەر سالب سێ وای دادەنێ. کەواتە خاڵەکە سالب سێ و دووە. باشە بۆ نمونە ئەو خاڵە ئەو نوکە تیژە لە شوێنی سالب سێ و دووە. باش ئەگە بێم بوارەکەی دیاریکەم قوتابیان بوار تەماشەکەنێ سەیرکەن قوتابیان هەتا ئەو وێنەیە بەرەو لای ڕاست بێم فراوانترەبی بەرەو لای چەپ بێم فراوانتر هەتا بەرەو لای ڕاستم دووبارە فراوانترەبی کەواتە ئەو وێنەیە هەر فراوانەبی بە پانی ها هەروە فراوانەبی کەواتە بوار دەکاتە هەموو ژمارە ڕاستیەکان سالب infinity هەتا موجەب infinity. ئەدی مەودای دەکاتە چی؟ مەودا قوتابیان نزمترینی چەندە؟ نزمترینی ئەو وێنە ئێروکانەیە. بەرزترینی کە تەبەشی سەرەوە واتە موجەب infinity ڕووی بەرەو سەرەوەیە. مادام بەرەو سەرەیە کەواتە مەودای موجەب infinity. کەواتە لە چێوە دەست پێ دەکا لێرە. لێرە نرخی y چەندە قوتابیان؟ بەرامبەر تەوەری y چەندە؟ سالب سێیە. کەواتە لە سالب سێ دەست پێ دەکا هەتا چێدە؟ هەتا دەگاتە موجەب infinity. ئەوە بە نسبەت بوار و مەودای نرخی ڕووت. ئەسە دێین چەند نمونەی تر وەردەگرین با بنێ ئەو وێنانەم دروست کردیە تەماشا قوتابیان بێم بواریان دیاری کەم لەگەر مەودایان با بزانین دەکاتە چی قوتابیان بوار ئەو نەخشەیە بوار پانتایی وێنەکە طبعا بەرەو لای ڕاست ڕۆشتێ واتە موجەب infinity لە لادی لە لای چەپ کەمترینی چەندە کەمترینی لە لای چەپ ئێرکانێ ها کەواتە ئێرە چەندە سالب دوو مادام ئەو نقطەیە تۆخەواتە بەو خاڵەدا دەڕوات کەواتە لە سالب دوو دەست پێ دەکا هەتا چێندە بەرەو لای ڕاست ڕۆیشتی ها کەتەوە لای ڕا پانتایی کەواتە موجەب infinity ئەدی مەودای دەکاتە چی قوتابیان؟ مەودا نزمترینی ئەگەر لێرە تەن سەیر کەم نزمترینی کەتە بەشی خوارەوە مادەمە هۆ کەتە خوارەوە واتە سالب infinity هەتا چێندە ئێروکانە بەرزترینی قوتابی ئێروکانە بەرزترینی واتە ئێرە ئێرە بەرامبەر تەوەرەی y چەندە؟ یەک دوو سێ واتە بەرزترین چەندە؟ سێ واتە سالب infinity هەتا چێندە؟ هەتا دەگاتە سێ ئەوە دەبیتە چی؟ دەبیتە مەودای داخراویشە لەوە چکە بە خاڵەکەیدا دەڕۆت. با بێم ئەو وێنەیە باسکەی قوتابیان بوار و مەودای بوار بواری پانتایی ئەو وێنە تەبعەن ئەوانە یعنی کۆتایی پێهاتی قوتابیان. ئەو نوقتە خاڵە تۆخانە واتە کۆتایی پێهاتە ئەو وێنەیە ناڕۆ فراوان نابی زیاتر کەواتە وێنەکەمانە کەواتە بواری لێرە دەست پێ دەکا هەتا چێندە هەتا ئێروکانە کەواتە بوار لە سالب سێ هەتا چێندە هەتا دەگاتە موجەب سێ چونکە بازەکان تۆخن قوتابیە ئەو بەنسبەت بوار ئەدی مەودا مەودا قوتابیان نزمترینی ئێرەیە بەرزترینی ئێروکانەیە کەواتە نزمترینی ئێرە چەندە؟ سالب دوو بە سالب سالب دوو هەتا چێدە هەتا ئێرێک ئێرە چەندە؟ یەک دوو سێ چار هەتا دەگاتە چاری کەوانەکە داخراون لۆ چکە بەو خاڵەیدا دەڕات لۆ سالب دوو داخراوە وارەوە ئێرکانەش هەردووکیان بەرامبەری چنە بازنەچی تۆخن واتە پێیدا دەڕات بەنسبەت بوار ئەوەش مەودا بابین بوار و مەودای وەی دیاریکەین قوتابیان. بواری وەی ئەو نەخشەیە پانتایی چەندە؟ ئەها قوتابیان باسم کرد تازە وتمەوە یعنی کۆتایی پێهاتیە ئەو نقطە واتە ناڕوا و نەخشەیە بەردەوام نییە بەو شێوازە بڕا یا لە لای بڕوا کەواتە ئێرە بەرامبەر ئێرکان و دەبیتە بواری یەک دوو سێ واتە چەندە سالب سێ یەک دوو سێ چار و ئێرە چەندە چارە کەواتە بوار ئەوە بوارەکەیتی ها بە پانتایی بوار دەکاتە سالب سێ هەتا دەگاتە چار. ئەها قوتابیان گریمان ئەگەر ئێرە بازنەکە بەتار بوو ئەوها بوو ئەها بەو شێوازە بوو ئەها ئەو یعنی لای چاری ئەها گەرەوها بی لای چاری یعنی چییە؟ یعنی کراوەیە واتە چاری لەگەڵدانی واتە بەو خاڵەدا ناڕات باشە قوتابیان کەواتە ها چاری ئەگەرەوە بەتاڵ بی واتە کراوەیە بابێن ئەگەر بۆ نم مەودای دیاری کەم ئەوەیان مەودا مەودای دەکاتە چی؟ قوتابیان مەودا نزمترینی ئێرە نزمتری ئێرە بەرزترینیتی ئێرە بەرامبەری چەندە سالب دوو سالب دوو بەرامبەری پڕیان تۆخە طبعا ئەوە بەتاڵە یان پڕە تەمان بەتاڵە مادام بەتاڵە کەواتە لای سالب دووی کراوەیە کراوە واتە ئەوها پشتی لێتی هەتا چێندەرە نزمترین بەرزترینی موجەب دوو واتە دەکاتە دوو لای دووی داخراوە لۆ چونکە ئێرۆکانە بازنەکە تۆخە قوتابیان بەس ئەگەر دیتان ئەوە بەتار بوو ئەوە بازنەکە کراوەیە بێم نمونەچکەش وەربگرم قوتابیان ئەوە تەوەرەی x تەوەرەی y ئەوە x ئەوە x ئەوەش y قوتابیان ئەگەر بێم بۆ نمونە وێنەچی لەو شێوازەم هەبی نیوە بازنەبی بۆ نمونە لێرە دەست پێ دەکا تا ئێرکانە بۆ ئێرە سالب دوو موجەب دوو ئێرکانەش دویە بواری دەکاتە چی قوتابیان؟ پانتایی. ئەها قوتابیان بوار ئەوە دەبیتە بوارەکەی، ئەوە دەبیتە چی؟ ئەوە بوارەکەی. واتە بوار بوار سالب دوو هەتا موجەب دووی. ئەدی مەودا نزمترینی قوتابیان ئەوە دەبیتە چی؟ دەبیتە مەودا ئێرە دەبیتە ها نزمترینی ئێرەی کانێ ئێرە بەرامبەر تەوەری y چەندە؟ سفر. بەرزترین چەندە؟ دوو. واتە مەودای سفر و دوو. ئەو بە نسبەت وێنەی ڕوونکردنەوەی. بابین ئەگەر بۆ نمونە ئەو جارە وێنەیەکی ترمان هەبی قوتابیان وێنەکە بەو شێوازە بیتن. ئەوە تەوەرەی یەکێس ها قوتابیان بەو شێوازە تەوەرەی یەکێس تەوەرەی y. بۆ نمونە لەسەر ژمارە دوو ئێرۆکانە یەک دوو لەسەر دووی دەرکەنارەکەت هەبی کە پێی دەوتێت ئەوە دەرکەناری ستونی هەبی وێنەکە بەو شێوازەوی قوتابیان بواری دەکاتە چی؟ مەوداشی دەکاتە چی؟ باشە قوتابیان ئەو وێنەیە بواری دەکاتە چی؟ مەودای دەکاتە چی؟ بوار پانتایی نەخشەکە ها قوتابیان بوار لە لای چەپەوە ئەگەر سەیری ئەو وێنەیە بکەم ها قوتابیان ئەو وێنەکەیەتی باوەڕانی سۆر بکەم لەوەی دیار بیتن بۆ منە ئەو وێنەکەیەتی ئەو وێنە ڕوونکردن ئەها لە لای چەپەوە لە سالب infinity ەوە دێتن ها لە چەپەوە سالب infinity هەتا چێن دەردێ قوتابیان هەتا دوو ئەها دوو ڕێگرە وایە کەواتە وە ڕێگر نایە ئەو دوو نەخشەی بەیەکەوە بنووسێت کەواتە دەرکەنای واتە سالب infinity دەگاتە هەتا دەگاتە چەندی هەتا ئەگاتە دووی چونکە دەرکەناری ستونیە پێیدا ناڕوات کەواتە ئەوە کراوەیە یەکگرتن پارچەچکەشم هەیە لە دووی دەست پێ دەکا دووبارە پەڕیمەوە لە دووی هەتا چێندە هەتا موجەب infinity. ئەها قوتابیان بوار لە لای چەپەوە سالب infinity دەگاتە دووی یەکگرتن دوو هەتا چێنەر موجەب infinity. واتە لە جیاتی ئەو قسەیە دەتوانم بنووسم چی؟ بوار بڵێم هەموو ژمار ڕاستەکان جگە لە چی؟ جگە لە دوو جگە لە دوو. واتە هەموو ژمار ڕاستەکان دەگریتەوە تەنها چ ناگریتەوە؟ تەنها دووی ناگریتەوە. ئەو بە نسبەت بوار بە نسبەت مەودا قوتابیان ئەگە بێم مەودای دیاریکەم مەودا مەودای ئەو نەخشەیە دەکاتە چی؟ مەودا نزمترینی ئەگەر ها بە ستونی ئەوە بەرەو چێندرە سالب infinity واتە لە سالب infinity دەست پێ دەکات هەتا چێندە ها دەی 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 هەتا ئێرە ڕێگرە ها ئێرکانە ڕێگر نەخشەکەی ها لێرەوە لەبەرەوە دەبیتە چی؟ لێ نزیکە بیتەوە کە پێی دەوتە دەرکەنار دوای لێرەوە لێ نزیکە بیتەوە بەرەو سەرەوە دەڕوا کەواتە ئێرە لێرەکانە نرخی y چەندە قوتابیان؟ لێرە نرخی y چەندە؟ سفرە. کەواتە سالب infinity هەتا دەگاتە سفری ئەو جارە لە سفری دەست پێ دەکا تەبعەن سفری تێدا نییە قوتابیان لۆ چکە بەوەی دا ناڕوا تێپەڕ نابیتن کەواتە ئەو جارە لە سفرەوە دەست پێ دەکا یەکگرتن سفر هەتا چێندر قوتابیان؟ بەرەو موجەب infinity هەتا چێندە هەتا دەگاتە موجەبی نیە هەتا دەگاتە سفری دوای سفر هەتا چێندر موجەبی infinity. لە جیاتی ئەو قسەیە دەتوانم بڵێم مەودا دەکا هەموو ژمار ڕاستەکان جگە لە چی؟ جگە لە سفر. ها چکە گوتمان سالب infinity تا سفر یەکگرتن سفر هەتا چێندەر موجەبی infinity واتە سفرەکە لە مەودادا نییە. باشە و دووەکەش لە بواردا نییە دەتوانین ئەو دە جگە لە قوتابیان بەو شێوازە دەنووسرێ یان بنووسین ئەوها بنووسم R جگە لە چەند؟ جگە لە سفر بۆ شێوازە بنووسێتەوە. باشە قوتابیان ئەوە بە نسبەت بوار و مەودای وێنەی ڕوونکردنەوەی ئەوە بوار و مەودای چەند وێنەیەکی سادە بوو پێم خۆش بوو باسی بکەم. حەزەکەی با نمونەیەکی ترش بینمەوە ئاخیر نمونە بیتر لە وێنەی ڕوونکردنەوەی قوتابیان تەوەرەی x تەوەرەی y. ئەگەر بێ بۆ نمونە ئێرکانە ئەگەر لەسەر یەکی دەرکەنارەکم هەبی دەرکەناری ستونی لەسەر سالب یەکیش بۆ نمونە دەرکەنارێکی ستونیم هەبی با برێم بۆ نمونە وێنەکانمان بەو شێوازە بی ئێرکانەش دوو ئەوە یەک ئەوە دوو لەسەر دووی ئەوە دەرکەنارێکی ئاسۆیشمان بی قوتابیان. باشە وا وا ڕێکەت گریمان وێنەکە بەو شێوازەیە قوتابیان وێنەکە بەو شێوازە بیت باشە لێرکانەش ئەگەر بین ئەو وێنەیە با بیگۆڕین بە شێوازە چکە بین ئەها بۆی وێنەکەمان ڕێکتر دەربچی قوتابیان. ئێستا ئەو وێنەیەمان هەیە قوتابیان، بواری دەکاتە چی، مەودای دەکاتە چی؟ ها مەبەستم چیە قوتابیان؟ بزانە دوو دەرکەناری ستونیم هەیە، دەرکەنارێکی ئاسۆییم هەیە، ئەو شینە وێنە ڕوونکردنەوەکێتی بزانین بواری دەکاتە چی قوتابیان، بواری دەکاتە چی؟ ها چۆن دەسی ئەگەر لە چەپەوە بێم، ها وێنە لە چەپەوە هاتە دەگاتە سالب یەک، واتە سالب infinity ەتە دەگاتە چێندەر سالب یەک. سالب یەکی لەگەڵ یان نا؟ نەخێر لەگەیدانیە، کەواتە یەکگرتن چێندەر ئەپەڕەوە. لێرە هیچم نییە بەڵام لێرە هەیتم وایە، کەواتە دەیبینم سالب یەک یەکگرتن سالب یەک هەتا چێندەر ئەو وێنەیە هەتا دەگاتە موجب یەک، کەواتە هەتا دەگاتە یەک. یەکگرتن یەکەکەی لەگەڵ دەیە؟ نەخێر یەکەکەی لەگەڵدانە. یەکگرتن ئەوجار لە چێوە دەست پێ دەکا؟ دەپەڕمەوە لە یەکی یەک هەتا چێندەر بەرەو لای ڕاست ڕوا موجب infinity. ها قوتابیان بوار لە لای چەپەوە سالب infinity دەگاتە سالب یەک، یەکگرتن سالب یەکەتە دەگاتە یەکی، ها لەو نێوانەش نەخشەم هەیە، دوای یەک هەتا دەگاتە چێدەر موجب infinity. ئەوە دەبیتە چی؟ دەبیتە بوارەکەی. لە جیاتی ئەو قسەیە ئەتوانم قسەچکە بکەم، بڵێم بوار دەکاتە هەموو ژمارە ڕاستەکان جگە لە چی؟ جگە لە موجب یەک و سالب یەک. تەنها خودی موجب یەک و سالب یەک نەبی هەموو ژمار ڕاستەکان دەگریتەوە، تەنها چ ناگریتەوە؟ موجب یەک و سالب یەک ناگریتەوە. بابین مەودای بنووسین قوتابیان، مەودا. ئەگەر بمەوێ مەودای بنووسم ئەو نەخشەیە، سەیری ئەو وێنە بکەم بە نزمترینی، ها وێنەکە لە خوارەوە، کەواتە سالب infinity هەتا چێندەر دێ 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 هەتا ئەها لێرکانە ئەوە ڕێگرە لێ ناگەڕێ براتی وانە هەتا دەگاتە دووی، دووی تێدا نییە. باشە قوتابیان دووی تێدانی یەکگرتن دەبینم لە بینی دوو هەتا ئێرکانە هیچ وێنەم نییە، ها هیچ وێنەم، کەواتە ئێرکانە بۆ نمونە سێ چەندە هەتا دەگاتە چەندی، کەواتە یەکگرتن ئەوجارە لە سێوە دەست پێ دەکات، چونکە بە خاڵی ئێرەدا دەڕوات وایەکە سێیە، کەواتە لە سێوە دەست پێ دەکات. ببورن با لێرە بینوسم تخوا، مەودا سالب infinity هەتا دەگاتە دووی، دووی تێدانیە، یەکگرتن ئەو جارە لە سێوە دەست پێ دەکات هەتا چێندە؟ هەتا بەرەو سەرەوە کە موجب infinity. ها قوتابیان دووبارەی کەمەوە بالێتان تێک نەچی تەماشێ، بوار لە چەپەوە تا سالب یەک یەکگرتن، ها لەو نێوان سالب یەک و موجب یەک نەخشەم هەیە ئۆتانە، کەواتە سالب infinity دەگاتە سالب یەک، یەکگرتن سالب یەک هەتا یەک، واتە یەک هەتا موجب infinity. بەو معنەیە ئەتوانم برێ هەموو ژمار ڕاستەکان جگە لە یەک و سالب یەک نەبی، موجب یەک و سالب، ها ئەوانە لە بواری نەخشەکەدا نی. ئەدی مەودا چیە؟ مەودا نزمترینی قوتابیان، نزمترینی سالب infinity ە، بەرزترینی هەتا دەگاتە دووی. ها چکە لێرەوە ها لێی نزیکە بیتەوە بێتە دەرکەنار، کە ئەوە پێی دەوتێت دەرکەناری ئاسۆیی، لێی نزیکە بیتەوە لە دەرکەناری ئاسۆیی، کەواتە سالب infinity ە دەگاتە چەندی؟ هەتا ئەگاتە دووی، دووی تێدا نییە چکە نایبڕێتن، کەواتە یەکگرتن ها لەو نێوانەی لە نێوان دوو سێ هیچ وێنەم نییە، لە نێوان دوو سێ چیە؟ هیچ وێنەم نییە قوتابیان. کەواتە لێرەوە ئەوجارە لە سێوە دەست پێ دەکا، لە چێندە؟ لە سێی دەست پێ دەکا ئێرە هەتا چێندە؟ هەتا موجب infinity. ئەوەش دەتوانم بە شێوازەچکە بنووسم قوتابیان، بنووسم هەموو ژمار ڕاستەکان جگە لە چی؟ جگە لە ماوەی نێوان دوو سێ. ها قوتابیان جگە لە ماوەی نێوان دوو هەتا سێ، واتە دووی تێدا نییە. ها چونکە گوتم جگە لە لێرە کەوانەکەم بە داخراوی نووسی، لێرە چکوت بوو کراوە بوو، چکەوە لە بوار لە مەودایدا هەیە، بەڵام کە گوتت جگە لە ئەوە دەبیتە چی؟ دەبیتە داخراوەتە دەگاتە چەنی؟ سێ، سێ لە مەودایدا هەیە، کەواتە کە گوتم جگە لە یعنی سێکە ناگریتەوە، کەواتە لەبەرەوەی دەتوانم برێم هەموو ژمار ڕاستەکان مەودا جگە لە چی؟ جگە لەو نێوانەی نەبی دوو هەتا دەگاتە سێ، واتە تەنها ئەوەندە لە مەودایدا نییە، ئەوەندە لە مەودایدا نییە. باشە قوتابیان ئەوەندە لەوەی کە هەمووی لە مەودایدا هەیە، بواری سالبی دەگاتە سالب یەک، یەکە تا موجب، واتە هەموو ژمار ڕاستەکان جگە لە سالب یەک و موجب یەک، مەوداش سالب infinity دەگاتە دوو دوای سێ هەتا موجب infinity، ئەوە دەبیتە مەودای نەخشەکە. باشە قوتابیان ئەوە بەنسبەت بوار و مەودای هەندێک لە نمونەکانمە باسکەن، ئەگەرە قوتابیان وێنەمان گەلێک زۆرە بین بتوانین بوار و مەودای باسکەین، بەڵام ئەوە وەکو بەرچاو ڕوونیەک پێم خۆش بوو هەندێک لەو نمونانە باسکەین. باشە قوتابیان زۆر سپاس. ان شاء اللە لە وانەی داهاتوو بوار و مەودای بە نەخشە دەخوێنین باشە ان شاء اللە ئەوە بە نسبەت وێنە هەندێکمان باس کرد بە نەخشە دەستی دابێ ان شاء اللە.